سڵاوت لێ بێت، سڵاوت لێ بێت، سڵاوت لێ بێت ئەی خاوەنی کاروان کاروان، ئەی هەڵوە سەربەرزەکەی حەمرین و خەندیل و شاهۆ، کاکە جەلال ڕۆحی پیرۆزی کوردستان. دەماڵاوە دەماڵاوە منم خەمخۆری بەرگاران، منم شمشاڵ قالە مەڕە و دەنگی چریکەی سیاچۆمانە و بەیت و چەمەری وم حەیران. هۆ هۆ لالۆ دار و دەوەنی مڵەشان، میوانتانە میوانتانە پسر شێتەکەی زەمان. نیشتمانم تاتیەبارە و نیشتمانم تاتیەبارە و کاروان کاروان و ڕێگەیە دەزانم قەت نابڕێتەوە، برین پەیدا دەکرێتەوە. کاروان کاروان دەماڵاوە ئەم ئاواتە نامرێتەوە. سڵاوتان لێبێت، سڵاوتان لێبێت ئەی خەڵکی بە شەرەف و بە ئەمەگی کورد، ئەی نیشتمان پەروەرانی خۆشەویست، ئەی هاوڕێیانی مامۆستا جەلالی مڵەشای هەرگیز نەمر. برایان داواکارم لێتان.